زۆر دڵخۆش بووم کە ئەمڕۆ دکتۆر کاوێس گەیشت. بەیوا بووم کە باوکم چاک بکاتەوە. بۆ سبەی دکتۆر کاوێس گەیشت و ڕاهنانەکانی دەست پێ کرد. هەت بەم نارێ ئەو قسە خۆشانە لە کێ دەینی؟ خەمت نەبی ئەو قسانە زۆرە ئێستا. یاخوا بەخێر بێ دکتۆر جان. سەلامەت بیت سوپاس دەکەم. فەرموو. حەزی سوپاس. بابە جان. هەم بخۆ. عەجەلەی مەکە. ڕاو بابە ڕاو. کورە ببەوە. سەبر سەبر. یاخۆ نووشی جانت بی. مام فارس ئێستا پێم بڵێ حەز لە چ گۆرانێکیە؟ گۆرانی گۆرانی بیرت نەیاتەوە بەخۆم پێت دەڵێم باشە هونەرمەند حەسەن زیرەک پێ چۆنە خۆشە. دکتۆر کاوێس بۆ گەڕانەوەی بیر و ئێستا هۆشی گۆرانیش باوکم خۆش هەر دەرێ ڕاهێنانی یەکەمی دەست باشە پێ کرد و پێکەوە پرسیاری سەبارەت بە ئەویش دەنگە ڕەسەنەکان لێ باشە کرد. یا. باوکیشم وردە وردە وشەکانی بیر دەهاتەوە. وەرە قوربانە دەی دەی. وەرە قوربانە ئەمی دڵان شێتت کردم وەرە قوربان عەقڵت بردم هۆشت بردم سوتام سوژام وەرە قوربان. ئافەرین. دەزانم. بابە جان ئەدی گۆرانێکی هونەرمەند تاهێر تۆفیقی سێو پێگای نەهاتی جانە کالی مۆزات بوو وەرە نەخۆش کەوتم نەهاتی جانە وادەی ڕۆح کێشان وەرە دەزانم دەزانم. دەنگت چ خۆشە. ئاه. ئەدی بابە هونەرمەندە نوێیەکان هیچیانت لەبیر مایە؟ نایانناسم. ئێستا بابە ها مامۆستا ئەردەلان بەکر خوا لێ خۆش بوو. دواتر گۆرانیت لە هونەرمەندی جوانەمەرگ ئەردەلان بەکرمان بۆ وت. زۆر دڵخۆش بووم گۆرانیەکەی بە بیر دەهاتەوە. نەبووی خۆشەویستم بۆ من نەبووی دونیا چیە دونیا چیە دونیا چیە دونیا چیە نا وەڵا دنیا هیچ نیە بەخوا هیچ نیە. دەمەوێ بچمە ژوورەکەی خۆم لێم گەڕێ لێم گەڕێ بەتەنێ دەڕۆم لێم گەڕێ. دکتۆر جان دانیشە. دکتۆر بەجدی زۆر دڵم خۆش بوو کە بابم وەها دیت. نا نا زۆر زۆر بەڕەو باشی ڕۆشت الحمدللە. الحمدللە. بەڵام دەبی یەک شت لۆ بکەی. چیە دکتۆر؟ دەبی ئەو جیانەی کە زکریات لێ هەیە. ئەو جیانەی زکرا وەکو چەند هەر دکتۆر؟ ئەو جیانەی کە ئیشی لێ کردیە. ئیشی لێ کردیە؟ ئەوە زۆر زۆر باش دەبەوی ئیشەکەی سریعتر دەکا و زووترش علاج دەکرێت. دکتۆر جان پێویستە لەگەرمان بەردەوام بی. خەمت نەبێ ان شاء اللە پێکەوینە. بابە جوانەکەی خۆم. ئەتو کێی؟ ئەمن دکتۆرم دکتۆرم. دکتۆر؟ ئەدی مام فارس ئەمن دکتۆرم. ئەدی ئەوێ کێ بوو لێ بوو؟ ها؟ ئەوی دی ئەو ڕۆحی دێتەوە باشە ئەویش دێتەوە؟ دکتۆرە. ئەویش دکتۆر. هەستەوە بابە جان هەستەوە. با بڵێ چێوە؟ دەت بەمە جێی خۆش. ئەدی میری لەگە خۆمان نەبەین؟ ئەتوو دەبا بچین جارێ؟ ها. ئا باشە یاڵا بابە جان. ڕۆژانە بەناو یادەوەرییەکانی ژیانیدا پیاسەمان دەکرد و ئەو بینا و خانووانەمان پیشان دەدا کە پێشتر سەرپەرشتی کردبوو. وردە وردە یادەوەرییەکانی تۆزێک بۆ دەگەڕایەوە. بابە گیان. بابە؟ نا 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 ئەتوو کوڕی من نی. ئەتوو دکتۆرەکەی وەنیە؟ ها دکتۆرەکەی. تەواو مامە جان تەواو. باشە مامە ئەو پڕۆژەیە وابزانم بۆ ئاخیرەی دروستت کرد ساڵی چەند بوو دروستت کرد؟ بە بیرت نایەتەوە؟ پڕۆژە سەرم دەسوڕێ سەرم دەسوڕێ با لێرە بڕۆین وەرە وەرە بڕۆ با لێرە بڕۆین سەرم دەسوڕێ بڕۆ لێرە بڕۆ ڕۆژەکیان دایکم تێلی بۆ کردم و بابەتەکەی ئاڵۆز کرد. بەڵێ دایکە. کوڕم ئەوە چیە ئەتوو هەر نەهاتیەوە ئەتوو بڕیار بوو هەفتەک لەوێ بی پلیتی ببڕە و یەکسەر وەرەوە. دایکە من باوکم جێنایەڵم. کوڕم چیە بەتەمانی بێیەوە تەواو دەبی یەکسەر پلیتی ببڕی و بێیەوە ئەوە پێم گۆتی چیدی لەوێ نابی. نەخێر دایە نایەمەوە. میر خواحافیز. میر دەترسێم. بابە بابە هیچ نییە میریش دەدۆزینەوە. تازە میر لێرە بوو لێرە بوو میر. باش باشە وەرە با بڕۆین دەیدۆزینەوە هیچ دەدۆزینەوە وەرە.